ئێوارە یادی شاعری گەورەی کورد شێرکۆپێکەستان پیرۆز بێ. هەموو جارێ ئەم شارە ئومێد بەخشە بۆ شاعیران، دووپات یەکاتەوە کە شاری شاعیرانە. کام شار بۆ هەموو دڵە پڕ لە خۆشەویستیەوە یادی شاعیرێکی گەورەی خۆی ئەکاتەوە. ئەگەر باسی جوامێریەکانی شێرکۆبێکەس بکەین، هەر یەکەمان چیرۆکێکمان لەلایە. بێگومان چیرۆکی جوامێری ئەو بەرامبەر بە من ئەوە بوو، من لە وەزارەتێک فەرمانبەر بووم کە هیچ پەیوەندی بە تواناکانمەوە نەبوو، لێ خاڵان نەبێ کە خزمەتکردنی مرۆڤ و مرۆڤایەتی بوو. ئەو یەکەم گواستنەوە و دوای گواستنەوەی کرد لە ژیانی منە لە وەزارەتێکەوە بۆ وەزارەتی ڕۆشنبیری. لە ناو ئەم تاریکستانەی ژیانە سوپاس بۆ ئەو چەپکە ڕووناکیەی پێشکەشت کردم. ڕۆحت شاد بێ. ئەو نامەیەی کە ناگات بە شێرکۆبێکەس وەک ئەو ناکەم، وەک ئەو ناکەم، شێعر و بەخشان بۆ کۆچ کردوان نانووسم، فرمێسک ناهۆنمەوە. ئەو هێشتا مرگ بە ناو ناوبانگەکەی نەوێراوە. ئەوە تا ماسی خەونە ڕەنگینەکانی هەر زیندوون، بۆیە کە لەسەر گۆڕەکەشی دەوەستەم، مێزێکم دێتەوە بەرچاو، خۆی و هاوڕێیەکی دێرینی بەرامبەر یەکتری دانیشتوون. یەکێکیان گۆرانی دەڵێ و ئەوی تریان بە نەرمی ئەی سێنێتەوە، هەردووکیشیان خەیاڵم خەیاڵم خەیاڵ. وەک ئەو نابم، شێعر بە یەخەی مردندا هەڵناواستم، خەندەکانی وشە لێوڕێژن لە ژیان. دەمەوێت خودانی دەربەندی پەپولە بکەم بە شاعیر، بڵێم سلەیمانی هەرگیز سووگ نییە بۆ فڕینی داهێنەرێک، بۆ نیشتنەوەی باڵندەی خۆزگەی شاعیرێک کە پارکێکی کرد بە گۆڕستان ماڵ، کە کچێکی کردووە بە نیشتیمانی خۆی، شێعرەکانیشی بۆ جیهان بە تووشماڵ. توشماڵ واتە توێشوو.
فاق بێ کەسی باوکی تۆ فاق بێ کەسی باوکی تۆ ئیدی ئەو سرودانەیە هەردەم بەیانیان بەر لەوانەی یەکەم دەیڵێنەوە فاق بێ کەس ئیدی ئەو سرودانەیە کە قوتابخانەکان هەردەم بەیانیان بەر لەوانەی یەکەم دەیڵێنەوە خەمی ئەبەدی نەسرینەکانی کوردستانە و نیشتیمان و مەی هەتیون لە دوای ئەو